استا بلان بلان باري بترودولار بس تو تحكم بيو دكي نا باري بترودولار كاكا خز من بيو دلم تو شعر زايد نيا لبون سبيكر اخي بس شعر زايد وعي هيتي لنا زاني لا بيت بلا مزاني بلا اخي دكتور يعني او همو قصاني كلا لباري جناب تو دكريد لكتو يعني اشتاقني من لخو مودا ازاني شي تو ازاني شي كمقابلة اكي ابي جور را قريها جور را دكريم دكتور بس اگر جوابي مقنعي ام دزنك من مجبور ام برسيار تو مجال ابي بدي قصف كي اگر مجال نادي فرمو لير التواري كي لا انا فرمو بس من جول جناب درا دكريم نباشي جور را فرمو داوای لبرند دکم فرمو بله فرمو باشه پترو دلار چون دیت بله. تو از این پترو دلار اشیت چه پارکی لکو ودیت جمع پیم اما بله بایخ میرانی بزن تو از این چی بر ریسرچی خود و بحثی خود بکی پیش روی پرسیار بکیت دکتر من روش نامنوس میشی من پرسیار کاکا نت کردوه پرسیار دکم لزنا پرسیار هد ناکی ابی بحث بکی ابی فیر بیت زارشتکان چون اکری الجا پرسیار دکتر من پرسیار دکم فرمو پیم اما فیر مانکه استا فیر دکم بله فرمو چونکە خەڵکی کەرکووک هەموو ئەیزانێ پترۆ دۆلار لەگەڵ پارەی تەنمیەتە لەقالین هەموو یەک میزانی هەیە دێر بۆ کەرکووک ئەو پارەیە بە پێی پرۆژەکان لە بەغداوە بۆ دێ پارە نایەت لەژێر دەستی محافظ نییە بڵێ ئەمە پارەی پترۆ دۆلارە تۆ سەرفیکە شتی وانیە ئێمە پرۆژەمان هەیە خۆتەمان هەیە مەکتەبێک دروستەکەی بە ملیۆنێ دۆلار ئەو پارەیە ئەنێری بەو پارەیەت بەو نەوە ئەبۆ سەرفکرێ پارە نییە یا پترو دلار یا شتی چیتر لجر پار لجر دستی پارێزگار یا لجر دستی یکی چیتر تا صرفی کرد کاکا جان ابی یعنی امر راستی هنخ بزن ری پیش اوی تومتی خلق به این با قصه یکی راست بایی کرده روزنامه یا اوینه اتهامی کردی بایی که ست میلیون دلار میلیار دینار دا ببوره ست میلیون دلار دا با مقاوله کن لو پاریه یکم شد روزنامه اوینه تومتباری نکردوم و روزنامه هاولاتی بو بله و لدوای ئەوە تێبینیەکانی ئێمەیان شەرح کردووە با پێت بڵێم ئەو جارێ سەد ملیۆن دۆلار دیناریش نییە سەد ملیۆن دۆلاریش نییە ئێمە سێ پرۆژەمان هەیە پرۆژەیەکی بینای محافظ هەیە ئەوە حەجەر ئەساسی مودانین دروست دەکرێت ئەو پارەیە هەمووی لە میزانیەکە وەرێگری لە حیسابات لە وەزارەتی تەخطیتەوە کە بۆیان ئەچێ بە دەفعە دەفعە کە سەرفیەکەی بۆ